بۆ تەواوی زیان ئاشکرا بووە. لە ئێستاشدا دەنگوی کۆنتڕۆڵکردنەوەی موسڵ لە ئارادەیە و بەشداریکردنی هێزی پێشمەرگەش لەو جەنگەدا هاتووەتە ئارەوە. چاودێران و ڕۆژنامە نووسانیش بە پێویستی دەزانن کوردمەرجی پێشوەختی هەبێت و بەڕێکەوتن لەگەڵ لایەنە پەیوەندیدارەکاندا بەشداری لە ئۆپەراسیۆنەدا بکات. قارمانەتی و جیانفیدایی و داعشکاندنەکانی هێزی پێشمەرگا سەنگ و توانای بۆ جیان سەلماند تا هێزیشی مەشق فکراوی تۆکمەیە بەو پەڕی بڕۆوە پارێزگاری لە خاک و گەلی خۆی دەکات. دوای بەرپەرزدانەوە و تێکشکاندنی پەلەمارە ترسنۆکانی داعش لە تەنناوچەیەکی کوردستان، لە ئێستادا دەنگۆی بەشداری یاخود بەشداری نەکردنی پێشمەرگا لە جەنگی موسڵ هاتۆتە ئاراوە. چاودێران و ڕۆژنامە نووسانیش پێیان وایە بۆ بەشداربوون لەم جەنگە دەبێت پێشمەرگا مەرجی پێشوەختە و گرنتی جیاوازیەکردنی مەرجەکانی هەبێت. لە دوای ئازادکردنی ئەو ناوچانەی کە داعشی تێدایە، ناوچەکانی کە ئەکەوێتە مەسائلی 140 ئەو قابڕیارە، ئەوە ئەبێ لە ژێر کۆنتڕۆڵی پێشمەرگایە بمێنێتەوە، ببێتە داخولاتی ئەم لاوولە، ئەبێت پێشمەرگا سەنگ و بەهای خۆی و حورمەتی ڕاستەقینەی خۆی لەلایەن حکومەتی مەرکەزیەوە بۆ بگەڕێتەوە، نە بە چاوێکی کەمتر لە جەیشی بۆ نمونە عێراقی تەمەشا بکرێت، چونکە ئەوان سوپایەکانە لە ڕوو ئیمکانیەتی مادیەوە لە کۆمەڵی ئیمتیازاتی گەورە گەورە زەبەلاح کە بینیشمان سوپاکە چۆن بوو، مەسەلەن لە خلالی 24 ساعەتە کەس نەیزانی چی دەهات. لە هەر شوێنێکە پێشمەرگە گورزی کورچک بل لە داعش بدات لاوازیان بکات، لێرە ئێمە توانین بە ئارامی بژین. بۆیە بەڵام لەگەڵ ئەوەشدا ئێمە پێویستە مەرجی پێشوەختمان بێت. حکومەتی عراق و هێزە سوننەکان و بەتایبەتی ئەنجومەنی پارێزگای موسڵ و پارێزگاری موسڵ دان بۆ ناوچانە دەبکە، ئەو ناوچانە کە ئێستا لە چوارچێوەی پرۆسەی تاریف کراون دان بۆ ناوچانە دەبکە ناوچەیەکی کوردستانیە. دووش وە خەرجیەکانی شەڕ و مەسروفاتەکان حکومەتی عراقی لە ئەستۆی بگرێت و بە هەمان شێوە قوربانیەکانی پێشمەرگە بە قوروەکو چۆن قوربانیەکانی حکومەتی عراق و سەربازانی حکومەتی عراق بەو شێوەیە مامەڵەی لەگەڵدا بکرێت. فەرماندەیەکی هێزی پێشمەرگەش تاکید دەکاتەوە پێشمەرگا فەرمانی سەرووی خۆی جێبەجێ دەکات. دەشڵێت ئەگەر پێشمەرگا بەشداری لە جەنگی دەرەوەی ناوچەکانی مادەی 140 کرد، ئەوە پێویستە ڕێککەوتنە پێشوەختەکان لە چوارچێوەی ئەو هاوپەیمانێتیدا بکرێت کە دژی داعش پێکهێنراوە. ئێمە فەرمانەکانی سەرووی خۆمان جێبەجێکەین و ئەو بڕیارانە لەلایەن قیادەی سیاسی کوردستانەوە ئادرێت. من هیوادارم کە ئەو ڕێککەوتناگە بشکرێت بۆ بەشداریکردنی پێشمەرگە لە ئاستی بکرێتە ناو چوارچێوەی ئەو هاوپەیمانی نێودەوڵەتی کە ئێستا هەیە، وابێت حکومەتی ناوەندی ملزم بکرێت بە جێبەجێکردنی ناوەڕۆکەکەی. بەشداربوون یاخود بەشدار نەبوونی پێشمەرگا لە جەنگی موسڵ و چەندناوچەیەکی دیکە ئەو پرسیارەیە کە بێ وەڵام لای کۆمەڵانی خەڵکی کوردستان ماوەتەوە. چاودێران و شارەزانیش بە پێویستی دەزانن لاگەری بەشداربوونی پێشمەرگا لەو جەنگەدا مەرجی پێشوەختە و گەرەنتی بۆ جێبەجێکردنی مەرجەکانی هەبێت. کارۆ محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. ئەحمەد شەریفی پسپۆڕ ئێمنی عێراقی بە کەناڵی کەرکووکی ڕاگەیاند زەکانی پێشمەرگە بەشێکی سەرنشین لە